تقریبا حوت هش جور معنی ها کلمه خوشویستی ها دستواجه خوشویستی دوم دو هم نظری خوشویستی ها تیروانین سی هم لقمه خوشویستی ها چوار و بسمه خوشویستی پنجم پینج هم دیفاری ها لآمیز گرتون و احتضانی خوشویستی دانی دانه قبلی خوشویستی ماجی خوشویستی یعنی ام, ام ئەم جۆرانەمان هەیە لە ناو ئەم پایانە من کە کاتێک مناڵ پ کەم بەم چوار پایە بم چوار پایە پەردە یەکەم بەم حەژ خۆشەویستیە یەکان مننج بەم مناڵەکانم بڵم خۆشمەوێن. دەربرگینی ئەم خوۆشەویستیە کاتێک کە مناڵەشم بە منی ووت خۆشمەوی بە دایک و باوەکەکی ووت خۆشووی، ئاسیانکەر خۆشەویستی لەبی منداڵ و دایک و باوکە ئاڵ و گۆڕەبێ منداڵە احساس بە ئەمانێکی زۆری بۆ درووس بێ و هەست بە ئێحدااق بوو و شایسەبوونی زۆر برزەبێتەوە ئەمەیکێکە لە تایبەتبنددیەکانی ووا بە چی شابزانم من ئە مناڵە دوووهم کاتێک کە منداڵێم شتێکی ترمانەیە لەوەچ هەر لەم بەرنامۆبارەکە بە دیوی تر باسمان کرد و کاتەوتمان نامان نسەفری ڕەمەزان. لە کاتێککە لەسەر سفرەکانە پێغەم خو ساوسلم ئاماژەی بۆە کردووەلووقماکانین لوقمەی خۆشەویستی پار ووبرزکە تۆ بیکەن بەدەمی مناڵەکانەوە بییک بەدەمی خێزانتەوە وانەیە پێغەمە خو ساوسلم تێمانەکە کە ئەمە خۆشەویستسی زیادەکە یکی کێ لە ئەووان احتزان و لە ئامێز گرتن ئەوش بەمان شێوە خۆشەویستسی زیادەکە کاتێککە مناڵەکەم ئەوێوێ بنوێ ئمە هەوومان مناڵەکانمان جە بە توور ڕیئێنێرین بڕوب بخەوە. بڕۆ لە پاڵیا بە ئارامی سێقلولەکە بخێنە کوودڕبی فە لە قلودڕبی ناس کول و لاوە هاات بخێنە و دەست بێنە بە سەر سنگ و پشتی و تۆ ئەووەپی بڵکچەندم خۆشوی بەڵام بەبێ مقابل خۆشەویستی بە بێ مچ. خۆشەویستی بەبێ مرد پێی بڵێ دەست بێنە بە سنگیا بە پشتیا وردە وردە توزێت تدلییکی کە بیشیە لە نرم نم پێی بڵە خۆشو ئەم مناڵە آخرشت کە داخلڵ بێ لە لا شعورییا پێشخوتن بریتێ لە خۆشەویستی دایک و باوکی بم خۆشەویستی ئەو کەشاعەکە و هەموو ئەمانە یکی کە لە ماچەکانی خۆشەویستی پێ جۆر ماشمانەیە کەمەش کاتەکە کاتی ئۆنیە، ماچی ناوچوان ماچی دەستە ماچی سەرە هەریە کە و مانای تایبەت مندی خۆی هەیە ئەمە فەی دەوتترێ ماچەکانی خۆشەویستی.